گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێ خاتوو سۆزان قادر ڕێنماییکاری پەروەردەی بەڕێزیان لێرە ئامادەیە گەر بفەرموێت. فەرموو خاتوو سۆزان. زۆر سڵاو بەخێر لە بێی. خاتوو بەیانی باش. سۆزان زۆر بەیانی سپاس. باش زۆر زۆر سپاس. بەخێرهاتی فەرموو. فەرموو سەرچاوانمان زۆر سپاس. بەخێر بێی. زۆر سپاس بۆ ئێوە زۆر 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 بەخێر خۆشحاڵ بێی. بووم. سپاس بۆ سپاس بۆ ئامادەبوون. ئێوە. بەخێر بێی. بابەتەکەمان پەیوەستە بە تاکەوە بەڵێ. یانی پەیوەستە بە خودی کەسەکانەوە. بەڵێ. چۆن ئەتوانین کاتێک با لەمەیانەوە دەست پێ بکەین دوای ئەچینە کۆمەڵێک بابەتی تر کە پەیوەندی بە کەسەکانی بەرامبەرێت. بەڵێ. با لە خودی خۆمانەوە دەست پێ بکەین. چۆن بتوانین بڕیار لەسەر کەسایەتی و خودی خۆمان بەین؟ دەستان خۆش بێت. بەڵێ زۆر بەخێر تەبعەن بێی. ئێمە کاتێک ئەمانەوێت بڕیار لەسەر خودی خۆمان بەین جارێ پێش هەموو شتێ چاومان لە سرۆی خەڵک چۆنەمان بینێ چاومان لە سرۆی گەر ئەم بڕیارە بەم من بەرامبەر چۆنم بینێ چۆن قسەم لەگەڵەکە هەموو ترسی ئێمە ئەوەیە کە ڕەخنەمان لێ نەگیرێ پێمان نەڵێن وابوو وابوو بەڵام ئێمە کاتێ بیرمان لەوە کردەوە کە ئێمە هەر دەرئەنجامێکی هەبێ قبوڵی کەین ها ڕەخنەیەک بێتە بەرامبەرمان ئێمە قبوڵی کەین ئێمە و کاتا توانین بە باش و بە خراپەوە قەراری خۆمان قبوڵ کەین دەرەنجامی خۆمان قبوڵ کەین بۆ جاری داهاتوو زۆر زۆر بە باشتر ئەتوانین ئینجا ئێمە ئەتوانین ئەو بابەتانە قبوڵ کەین خاتوو سۆزان ڕەنگە زۆر کات بە وشەیەک تۆ ئیتر زۆر برینار بی زۆر بیری لێ بکەیتەوە چۆن ئێمە بتوانین ئەو گیانی قبوڵکردنەمان هەبێ بۆ بابەتانە؟ دەی بابەتەکە ئەوەیە کە تۆ ئێمە خۆمان قبوڵ کەی گوێ بە چواردەورەکە ناین کە گوێمان لێ گرت ئێ قبوڵی ناکەین بۆ جاری داهاتووتر و داهاتووتر ئێمە هەر گوێی پێ ئەین گوێی پێین وامان لێ کە نەتوانین بە هیچ جۆرێ قەرار لە ژیانی خۆمان بەین. بۆ بەسیترین شت بچینەوە بۆ چواردەور پرس کەین هەرچەنە ئەوە شتێکی هەڵە نیە پرس کردن ڕاکردن بەڵام بەکی ئەکەی ئەوە مهمە تۆ پرس بەکی ئەکەی چاوەڕێی کێ قەرارێک با لە ژیانتا چونکە هەنێ کەس هەیە قەرارێک ئەیا زۆر زۆر پێویستی بەوەیە کە کەسێکی تر ڕایەک بڵێ لە ئیشەکەیا بەڵام ئەو کەسە بە باشی ڵێیا بە خراپ ئەوە موهیمەکەیە. باشە ئێمە زۆر کات ئەڵێین لەوانەیە زۆر جار کۆمەڵگاش کاریگەری هەبێ لەسەر ئەم بابەتە زۆر جار کەسەکان توانیویانە خاوەن بڕیاری بن لەسەر خودی خۆیان بەڵام لەبەر داب و نەریت و کۆمەڵگا نەیانتوانیوە بۆ نمونەیەک بەسیت بێنینەوە ئێمە لە چەند ساڵی ڕابردووە لەوانەیە گەر خانمێکی کچمان ببینیایە بە شەو لە شوێنێک ئیشی بکردایە جێگەی قبوڵ نەبووە لامان شتەکە سەیر بوو بەڵام ئێستا ئەبینی خانمان هەموویان لەناو مۆڵەکانە هەموویان خاوەن کاری خۆیانن چونکە خۆیان بڕیاریان لەسەر ژیانی خۆیان ناوە چۆن کەواتە ئەم کەسایەتیانە ئێمە پشتگیریان بکەین نەچین ئەم کەسایەتیانە کار لەسەر ژیانیان نەکەین و لەسەر کەسایەتیان تۆ نابێ ئەمە بکەیت و تۆ چۆن لەم شوێنە کارەکەیت و نا ئەویش توانایەکی لەگەڵ کەسانی ترا توانێ و بڕیارەی خۆی بە ئەمە چۆن دروست دەبێت کۆمەڵگا ڕۆڵیە بێ لەم بابەتەیە؟ بە تەئکید ئێمە کە ئەڵێن تۆ ساحێب قەراری خۆت بە سەیری چواردەورە مەکە چی ئەڵێن چی ناڵێن بەو مەعنایە نا کە تۆ چیت بوێ بیکەی دایم بیر لەوە بکەرەوە کە دڵی خۆت و خوای گەورە لە خۆت نەڕەنجێنی ئیتر چیت ئەوێ بیکە ئەوە بایی هەموویەتی تۆ کە ئەڕۆی لە شوێنێکا ئیشەکەی تۆ بیر ئەکەیتەوە ئایا ئەم ئیشە زەرەری هەیە بۆت ئایا قسە ئەخاتە سەر ژیانی تۆ قسە لەسەر شەخسیاتی تۆ دروست ئەکا کە دروستی نەکەی وازی لێ ئەهێنی نە خۆت قسە لەگەڵ لەسەر بەرامبەر ئەکەیت نە ئەهێڵی کەسیش قسە لەسەر کا قسەشە لەسەرەکەن وازی لێ بێنە وە زایدەن کەسێک ئەڕوا لە شوێنێکا ئیشەکا پێویست ناکا من تۆ فڵان کەس قسەی لەسەر کا کە ئێمە هەر کەس لە ئاستی خۆیەوە قسەی لەسەر ژیانی کەس نەکەی وردە وردە ئەبێ بەوەی کە ئیتر فێر بین واز لە ژیانی خەڵک بێنین فێر بین بۆ خۆمان بژین. جا خۆی ئەوە زۆر زۆر گرنگە ئێمە فێری ئەوە بین کە خۆمان بۆ خۆمان بژین بۆ نمونە هەندێک کات لە هەندێ بارودۆخا قسەی چواردەوریش گرنگە کە تۆ گوێی پێ بێت ڕەنگە زۆر کات تۆ لە حاڵەتێکی هەڵەیا بی بەڵام چواردەور بە ئاگات بێنێتەوە کە بەم شێوازە بەڵام بە کۆی گشتی خاتوو سۆزان ئێمە چۆن بتوانین خۆمان بۆ ژیانی خۆمان بژین و هەڵەکانی خۆشمان ببینین بەڵام بۆ چواردەور نەژین و هەمیشە بە بەردەوامیش چاومان لەسەر کەسانی چواردەور نەبێ بۆ نمونە بۆیان دانیشتبێتین کە ئەوان چ هەڵەیەکیان کرد هەڵەیەکیان کرد چیان کرد ئێمە بۆ نمونە جارێکتر پێیان بڵێینەوە دووبارەی کەینەوە چۆن بەو شێوازە بین چۆن بتوانین بۆ ژیانی خۆمان بژین ئێمە تەداخولی ژیانی کەسانی تریش نەکەین. کە تۆ بیر لە ژیانی خۆت ئەکەیتەوە بیر لە مێشکی خۆت ئەکەیتەوە بیر لە ناوی خۆت ئەکەیتەوە چواردەور نابینی باشە. تۆ ناوی خۆت لە ناوی خۆتا چیت پێڵە ئەقڵی خۆت چیت پێڵە چی بکە و چی مەکە کە ئەمەم کرد گوێم لە چواردەور نییە کە ئەمەم کرد چواردەور نابینم چی ئەڵێ و چی ناڵێ بە خراپەکانەوە باشەکان ئەبینم باشەکان ئەیەنم لە مێشکی خۆما ئیشی لەسەر ئەکەم لە ژیانی خۆما ئیشی لەسەر ئەکەم بۆی من بەرەو باشتر بەرێ بەڵام ئەوەی کە خراپە ئەبێ بیخەیتە ئەولاوە بزانە بۆ پێت ئەڵێ ئەوە خراپە بۆچی ئەیەوە تۆ بەو جۆرە ببینێ کە خۆی ئەوێ دیارە کەسێک بۆ منە ئەو جۆری کە منی ئەوێ بمبینێ ئەو جۆرەیە کە خۆی ناتوانێ ببێت ئەو شێوازەیە کە خۆی ناتوانێ یا ئەو شێوازەیە کە هەڵەیە و ئەیەوێ لە کەسی بەرامبەرا بیبینێ بۆ ئەوەی خاڵێکی لاواز لە تۆیا بگرێ یانێ کات. ئەبینین چواردەورمان باش و خراپ هەیە هان تیا هان تیا بۆ شتێک ئەوە بکە ئەوە بکە بۆ ئەوەی نەقسە لە تۆیا بگرێ و بیکا بە قسەیە لەسەرێ بیکا بە خاڵێک لەسەر تۆ. ئەو کەسانەی کە هەمیشە بۆ خۆیان ئەژین و ئیلاقەی ژیانی کەسیان نیە هەم لە ڕووی دەروونیشەوە ئاسوودەن هەم لە ڕووی ئەوەی کە کۆمەڵێک بابەتی گرفت بۆ خۆی دروست ئەکا زۆرجار پەیوەندی بە ژیانی خەڵکەوەیە کەچی ئەم خۆی سەرقاڵ کردووە بە سەر کۆمەڵە ژیان کەواتە وەکو لایەنی دەروونی ئەو کەسانەی کە بۆ خۆیان ئەژین و ئەیانەوێ هەنگاوەکانی ژیانی خۆیان بە باشی و تەندروستانە بنێن وەکو دەروونی چەند ئارامترن لەو کەسانەی کە ئیلاقەی ژیانی خەڵکی تریان زۆر هەیە. زۆر بگرە لە سای 75 بۆ 80 ئەم کەسە فەرقی هەیە لەگەڵ کەسێکی ترا بۆ لە سترێسا ناژیت ئایا بەرامبەر چیم پێڵێ دڵڕاوکەی ئەوە نیم ئەم ئیشە ئەکەم باشە خراپە یان نا باش و خراپ نەتیجەکەی بۆ خۆمە بیری لێ ناکەمەوە بەرامبەر چی ئەڵێ لە ڕووی نەفسیەوە کە زۆر زۆر ئارامم تووشی دڵەڕاوکێ و سترێس نابم تابان ئەمە کاریگەریەکی زۆر زۆر باشی هەیە و وام لێکا بۆ ئیشی داهاتووتر باشتر بم وام لێکا قەراری باشتر بم لە ژیانما وام لێکات شت دەست بۆ شتی گەورەتر بەرم من کە لە خاڵێکا ترسام کە کەسی بەرامبەر چیم پێ ئەڵێ تەواو نەتیجەکەی خراپ بوو بەرامبەر خراپ بینیمی ناتوانم بڕۆم هەنگاو بنێم کەواتە هەم لە ڕووی نەفسیەوە منی ڕووخان کە نەتوانم دەست بۆ هیچ شتێکی تر بەرم لە ڕووی ئیشی ڕۆژانەشمەوە دوات ئەخات یعنی واو لێ کات و بەردەوام چاو لەسەر کەسێک بێ ئەو باش بمبینێ تەواو من باشم لەوانەیە زۆر زۆر خراپیش بیت لەو حاڵەتە نەتیجەکەی چییە تووشی نەفسیە بی توشیەوە بی تر کە بەردەوام بەردەوام خەڵک پێی وتی خراپی بۆ من خۆم بۆم نە کەسێکم کردوە بە قدوەی خۆم ئەو کەسە باش بمبینێ یان ئەم کۆمەڵە کەسە باش بمبینێ ئیتر ئایا ئەم کۆڵە کۆمەڵە کەسە منی باش هەڵسەنگاندوە یان خراپ لەوانەیە منی بە لایەنە خراپەکە ویستبێ دوای نەتیجە من کەسێکی خراپم لێ دەرچوو و شتێکی خراپم یاوە بە بەرامبەر بە کۆمەڵگا بە چواردەوری خۆم لەو کاتە وام لێت ئەسڵەن لەوانێ خۆم بشارمەوە خۆم تو پیشانی کەس نەیەم کەس نەمبینێ ئەشی باشە. بینی ڕۆژانە لە سۆشیال میدیایە چەنەها کەس وردە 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 دوورەکەونەوە بۆ چاویان لە بەرامبەر کردووە چاویان لە کەسانی تر کردووە ئەو کەسە بەو جۆرە ئەیەوێ خۆی دەرخا خۆی بە شتی خراپ پیشانی خەڵک با کاتێ کە زانی وردە وردە دوورەکەوێتەوە بۆ ئیتر تەواو تێگەشتووە کە ئەمەی کردوێتی هەڵەیە. باشە ئینجا خاتوو سۆزان تۆ باسێکی ئەومان بۆ بکە بۆ نمونە لەو کاتانەیە کە چواردەور تەداخلی ژیانی خودی کەسی کەسەکان ئەکەن بۆ نمونە ئەم کەسە خۆی زۆر بەلاوە ڕاستە ئیتر ئیتر بە هەر هۆکارێک بێ هاوڕێیەک بێ یان هەر کەسێکی تر بێ ئەم کەسە قبوڵ ناکا بەم شێوازە لەم کاتانەیە ئێمە پێویستەکات چۆن مامەڵە بکەین ئیتر بە تەواوەتی واز لەو تایبەتمەندی و لەو بابەتە بێنم کە من لە خودی خۆما هەیە بچمە سەر ڕێچکەی ئەو کەسەی تر یاخود پێویستەکا ئەم کەسە بە چ شێوازێکی تر مامەڵە بکات. باشە ئەو کەسەی تۆ پێت دەڵێ ئەو شتە خراپە یا باشە تۆ ئەبێ بزانی ئایا ئەم کەسە دڵسۆزتە ئایا ئەم کەسە خراپەی تۆی ئەوێت هەنێ جار بڵێن دایکمانە باوکمانە کەس و کارە پێت ئەڵێ فڵان شت خراپە لەسەر ئەو ڕێچکەیە مەڕۆ ئەو شتەی تۆ ئەیکەی ئەو قەرارەی تۆ ئەیەی هەڵەیە بڕوا ناکەم هیچ کەسێک دایک و باوکی خراپی ئەوی بوێ بزانیت لێ کۆڵیتەوە ئەم قەرارە جارێ دوان سیان بیری لێکەیتەوە خۆ شەرت نیە جاری وایە تۆ هەر بڵێی تەواوی تر ئەم قەرارە کە بەرامبەر وتی غەڵەتە ئەم شتەی کە من بۆ ژیانی خۆمی ئەکەم غەڵەتە غەڵەت بێ لێی بکۆڵەرەوە بیری لێ بکەرەوە دووبارە بزانە ئایا ئەم کەسە باشەی تۆی ویستوە یا خراپە ئەو کاتە نەتیجەیەکی تر لەوانەیە بەدەستەوە با. باشە زۆر جار ئەڵێین زۆربەی کات کێشەکان لەوەوە دروست دەبێت یانی بۆ نمونە گەر دوو هاوسەر بەیەکەوە بن یانی بەردەوام کەسی کە بە نمونە ئەهێننەوە بۆ ژیانیان ئەو وای کرد ئەو وای کرد یانی ژیانی ئەوانیان تێکەڵ ژیانی خۆیان کردوە زۆر جار لەمەوە کێشە دروست دەبێت چەندین کەیسی جیاوازی وامان هەیە تۆ لەناو خۆمان ئەڵێ بەوە ڕازی بە کە هەتە زۆر کەس هەیە چاو لە بەرامبەرەکەیەک ئەڵێ ئەو بۆ ئەمەی هەیە بۆ من ئەمەم نییە بۆ ئەو ماڵی ئەو وایە سارەی ئەو وایە کەلوپەلەکانی ئەو وایە بۆ من وانە زۆر جار ئەو بۆ من وانە ئەبێ بە کێشەیەکی گەورە تا چەند خۆت بۆی خۆت ڕازی بیت و چاو لە کەس نەبێ وەی کە بتوانانی ژیانێکی ئاسوودە دەبێ. تەبعەن تۆ بۆی خۆت ڕازی بیت ئەمە خاڵێکە بەڵام هەوڵدان بۆ باشتر شتێکی ترە بە ڕێگە ڕاستەکە تۆ هەوڵ بە بەرامبەر تەبینی شتێکی لە تۆ زیاتر هەیە لە تۆ بەرزترە مەیکە بە موشکیلە بۆ ژیانی خۆت هەوڵی بۆ بە پێویست ناکا بۆ منە هات چەنەها خێزانمان بینیوە موشکیلەیەتی ئەڵێ فڵان کەس ماڵەکەی وا جوانە کە ئەشیای وا جوانی هەیە سەیارەی هەیە چی هەیە ئەیکا بە موشکیلە و جاری وایە دوور بێ گەشتۆتە جیا بوونەوەش بەڵام تۆ هەوڵی بۆ بە چۆن پێی بگەیت بۆ منە شێوازی ژیانتە گۆڕیت ئیشێکی زیاتر ئەەکەی چی ئەەکەی بۆ ئەوەی بەوە بگەی بەڵام من لەگەڵەوەیانیم تۆی تر تەواو بۆستی تەواو ئەوەی هەمە و پێی ڕازیم هەوڵ بە بۆ زیاتر بەڵام بە شێوە ڕاستەکە بۆی کە کاریگەری نەکاتە سەر ژیانێ غەڵەتە لە خاڵێکا بۆستین و نەڕۆین هەوڵ بە. بەڵام میکە بە مشکلە بۆ ژیانی خۆت چاو لە کەسی ترکە بە شتە باشەکانی بەو شتانەی کە تۆ ئەتوانی بەدەستی بێنی بەو خاڵانی کە ئەتوانێ ژیانی تۆ فەراهەمی بکا. باشە خاتوو سۆزان بێگومان ئەزانین خێزان بە تایبەتر دایک و باوک و خوشک و برا ئەمانە بە هیچ شێوازێک خراپەی بۆ منە کچەکەیان کوڕەکانیان ناوێ خوشکەکەیان براکەیان ناوێ بەڵام بۆ کەسێکی تر لە دەرەوەی خێزان بۆ نمونە چەندە گرنگە من ئەو تایبەتمەندیە کەسیانەی کە لە منا هەیە بتوانم خۆم ئەمانە بپارێزم لەگەڵ ئەوەشا پەیوەندیەکانم لەگەڵ کەسانی دەرەوەی خێزانەکەما سنووردار بکەم بۆ نمونە سنوورێکیان بۆ دانم کە ئەوان نەتوانن تەداخولی ئەو تایبەتمەندیانەی خودی من بکەن. تۆ کە خۆت ڕێزت بۆ خۆت دانا، ڕێزت بۆ قەراری خۆت دانا، ڕێزت بۆ ژیانی خۆت دانا، خەڵکیش هەر بەو چاوە عەفو بەو چاوە ئەوبینێ. کە من ئیشێکم کرد چاوەڕێکەم دوودڵ بم لێی خەڵک چۆن ئەمبینێ، خەڵک چی ئەڵێ، بەرامبەریشم عەفو بەرامبەریشم ئەگاتە سەرەوەی بێ قسەیەکی تیاکا بەڵام کە من زۆر زۆر بە جەریئی بە بڕوا بە خۆبوونەوە قەرارم ما ئەم شتە لە ژیانی خۆما ئەکەم بە تەئکید بەرامبەریش ناتوانێت تەداخولی تیا بکا تەداخولیش کا لەوانەیە بە ترس و لەرزۆ باشە یا خراپە پێت بڵێ زۆر ڕاستە ڕەنگە هەندێک کەس هەبێ لە بارودۆخێکی یانی زۆر باشیشا نەبێت تۆ جورئەتی ئەوەت نەبێت کە تەداخولی ئەو کەسە بکەی ژیانی ئەو کەسە بکەی چونکە کەسایەتیەکی لای تۆ وێنا کردووە کەسایەتیەکی بۆ خودی خۆی وێنا کردووە کە ئەسڵەن تۆ هەر نەتوانی پێی بڵێی کە ئەو بابەتی کە تۆ دەستی یاوەتێ کارێکی باش نییە. سنوورت بۆ ژیانی خۆت داناوە هەر خۆمانین دیاریەکەین چەنێ ڕێزمان هەیە لای بەرامبەر و چۆنیش ڕێزمان بگرێ بەرامبەر من ڕێزی خۆمم نەگە ڕێزی قەراری خۆم نەگەیە بەرامبەریش بە هەموو نەوعێتێ تەداخولیەکا بە هەموو نەوعێ قەراری خۆی ئەڵێ تر خۆت ئەتوانی ژیانی خۆت دیاری بکەیت و ڕێزی خۆت دیاری بکەیت لە ناو خەڵکا. باشە زۆر کەس هەیە ئەم سنوورە بۆ ژیانی خۆی دانێ ژیانێکی بەختەوەری و باشی هەیە زۆر جار قسەی چواردەورەکەی کاریگەری لەسەر ژیانی بەجێڵێ یانی خەڵکەکە بەمە مەشغوڵە بێ تا چەند گرنگە کە ئەمەو بینا کردووە ئەو دیوارێکیش بۆ و بەربەستێکیش بۆ دابنێی کە قسەی خەڵک کاریگەری لەسەر ژیانی تۆ بەجێ نەیەڵێ. باشە تۆ خۆی جاری وایە هەنێ ئەو شتە بە ئێمە بە تەنیا ناکرێ ئەبێ کۆمەڵگا هەمووی هوشیار بێتەوە لەوەی کە نابێت تەداخولی ژیانی خەڵک بکەی بە تەنیا من چەند هەوڵ بەم چۆن هەوڵ بم لەوانەیە لە دەرەوە زۆر زۆر کەسی دە و دوانزە و سیانزە بێت تەداخولی من کە لەو کاتە ئینسانە ئیتر مێشکە گۆڕێ قەراریە گۆڕێ لەوانەیە بڵێ لەوانەیە غەڵەت بم بۆچی نە یەکە و نە دوانە و نە سیانە بە من ئەڵێ غەڵەتی لەو کاتە کاریگەری کاتە سەر قەرارەکەی خۆم بۆیە بە تەنیا ئەم شتە بە ئێمە ناکرێ هەر کەس لای خۆیەوە کە توانی بڕیار با تەداخولی ژیانی کەس نەکا و بۆ ژیانی خۆی بژی سەرکەوتووە بین بەڵام جاری وایە بە تەنیا ئەو شتە بە ئێمە ناکرێت چەند هەوڵ بەی چەند هەوڵ بەی ئەوە زۆر بەهێزی ئەوێ کەسێکی زۆر زۆر بەهێز زۆر زۆر متمانەی بە خۆی بێ تەبعەن هەشە بەڵام تۆ بڵێی زیاتری ئەوەیە کە ئیتر پێویستەکا کۆمەڵگاش وشیار بێتەوە هەر کەس لەلای خۆیەوە. بەڵێ دەستەکانت خۆش بێت سپاس بۆ خۆش تۆ بێ خاتوو سۆزان بە سپاس هیوای بۆ ئەوەی کە زانیاریەکانت. هەموومان بتوانین ژیانێکی ئاسوودە بۆ خۆمان دابین کەین ئیلاقەی ژیانی کەسمان نەبێ ئەوە هەم لە لایەنی دەروونیشەوە هەم لە ژیان شێوازی ژیانیشەوە تۆ کەسێکی بەختەوەرە بی دووبارە سپاس بۆ تۆ زۆر سپاس دەستت بۆ خۆش سپاس بێ مامۆستا سۆزان خان دەست ماندوو خۆش نەبی دەست زۆر خۆش سپاس چاو. بۆ.